بەڵێ چیا، خۆی بە گشتی ئەم ماوەیە، ئەم مانگە کەشوهەوا سەقامگیر نەبووە لە هەرێمی کوردستاندا، جار جارە باران دەبارێت، بەڵام ئەوەی کە زۆر لای هاوڵاتیان گرنگە کە بزانن لە ڕۆژانی داهاتوودا چی ڕوودەدا، لە ڕۆژی یەکەم و دووەمی نەورۆزدایە کە خەڵک زۆر دەچێتە دەرەوە بۆ سەیرانکردن و گەشتکردن. پێشبینیەکانی کەشوهەوا و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان، من وردتر زانیاریەکان لە کاک فازڵ ئیبراهیم بەڕێوبەری گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێم وەرەگرم. کاک فازڵ سڵاوت لێبێت، خەڵک چاوی لە دەستی ئێوەیە کە زانیاریان بدەنێ ئایا ڕۆژانی نەورۆز دەتوانن بچنە دەرەوە بۆ سەیرانکردن بە تایبەتی لە ڕۆژی یەکەم و دووەمدا؟ زۆر سوپاس. پەنا بەخوا بە گوێرەی ئەو نەخشانەی کەوا لەبەر دەستدان پێشبین دەکرێت لە ڕۆژی یەکەم و دووەم ڕۆژی جەژنی نەورۆز ڕەوشی کەشوهەوا ئاسایی بێتن، واتە ئاسمان ساماڵ دەبێتن و هەروەها ئەگەری بارانبارین لە ناوچەکانی هەرێمی کوردستان پێشبینی ناکرێتن بۆ یەکەم و دووەم ڕۆژی جەژنی نەورۆز، تەنها بۆ سێیەم ڕۆژی جەژنی نەورۆز لە دوای نیوەڕۆوە بە گوێرەی ئەو نەخشانەی کەوا لە بەردەستدان پێشبینی دەکرێت کەوا بارانبارین سەرەتا لە سنووری پارێزگای دهۆک دەست پێ بکە و لە دوای نیوەڕۆ بۆ ناوچە شاخاویەکانی پارێزگای هەولێر و پارێزگای سلێمانیش زیاتر بێتن و ئەمە سەرەتای هاتنی شەپۆڵێکی بارانبارین دەبێتن کەوا توانین بڵێن لە چوارەم ڕۆژی جەژنی نەورۆز واتە ڕۆژی 24 ی مانگەوە کاریگەرییەکانی زیاتر دەردەکەوێت لەسەر ناوچەکە کە بارانبارینێکی سەرتاسەری سەرجەم ناوچەکان بگرێتەوە. جگە لە بارانبارین پلەکانی گەرما چۆن دەبێت لە ڕۆژی یەکەم و دووەمدا و ئاسمان هەور دەبێت؟ بەگوێرەی ئەو نەخشانەی هەن بەهۆی ئەوەی کەوا سەقامگیرییەک لە ناوچەکە دروست دەبێت و هەم پلەکانی گەرما ڕوو لە بەرزبوونەوە دەبێت، واتە دەتوانین بڵێین کەشێکی بەهارەی خۆش لە یەکەم و دووەم ڕۆژی جەژنی نەورۆز هاوڵاتیان بەرچاوی دەکەن و دەتوانن بە گوێرەی ئەو پێشبینیانە هەن گەشتێکی بە سەقامگیری بەڕێوە ببەن لە ڕووی کەشوهەوا، بەهۆی ئەوەی کەوا هەم ئاسمان ساماڵ دەبێت هەم پلەکانی گەرماش ڕوو لە بەرزبوونەوە دەبێتن و ئەگەری بارانبارینیش لەسەر ناوچەکە نابێتن. کاک فازڵ ئێستا لە دەرەوە هەندێک جار هەیە هەورە و هەندێک جاریش خۆرە و لە هەندێک شوێنیش نمە نمە باران باریوە، ئەم جۆرە لە کەشوهەوایە تا کەی بەردەوام دەبێت؟ تا ڕۆژی نەورۆز بەردەوام دەبێت یاخود؟ بەڵێ ئەو ناسەقامگیرەی کە هەیە لە ئەنجامی کاریگەربوونی ناوچەکە بە نزمە پاڵەپەستۆیەکی لاوازی دەریای ناوەڕاست بۆیە پێشبین دەکرێتن کەوا ئەم ڕەوشە بەردەوامی هەبێت تا ڕۆژی هەینیش، واتە بۆ ڕۆژی پێنجشەممە و هەینیش لەسەر ناوچەکە دەمێنێتەوە، هەندێک کات بە تایبەت لە ناوچە شاخاوییەکان ئەگەری بارانبارینی زیاتر دەبێتن و بەڵام بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین ناتوانین بڵێین شەپۆڵێکی بارانبارینە، بەڵکو ئەم ناسەقامگیریەی کە هۆیە بارانبارینی نمەباران و پچڕ پچڕ دەبێتن لە ناوچەکە، بەڵام لە ڕۆژی شەممە ڕەوشەکە بەرەو سەقامگیری دەچێتن، ئەمەش درێژ دەبێتەوە بۆ ڕۆژانی یەکەم و دووەم ڕۆژی نەورۆزیش وەکو باسمان کرد کەوا بەم سەقامگیریە بمێنێتەوە و لە سێیەم ڕۆژ دووبارە لە دوای نیوەڕۆوە ڕەوشەکە بەرەو گۆڕانکاریەکی تر دەچێتن و بەردەوامیشی دەبێت، دەتوانین بڵێین لە 24 ی مانگ ئەم شەپۆڵی باران بارینەی کەوا پێشبینی دەکرێتن سەرجەم ناوچەکان بگرێتەوە. کاک فازڵ جار جار پلەکانی گەرما بەرز دەبێتەوە تا ڕادەیەک پلەی هەستی پێ دەکەی، ئەم گۆڕانکاریە پلەی گەرما هەیە لەم ڕۆژانی داهاتوودا؟ بەهۆی ئەوەی ئێمە نزیک دەبینەوە لە وەرزی بەهار لە ناوچەکەوە، بەهۆی ئەوەی هەم باران بارینیش ئەگەر بەراوردی بکەین ئەمساڵ دەبینین جیاوازیەکی زۆری تێدایە، لە ئەنجامدا لە زۆر کات دەبینین پلەکانی گەرما هەم بەرزبوونەوەیەک بەخۆیەوە دەبینێتن و کەوا هەندێک کات بێزارکەریش دەبێتن کەوا نزیک دەبێتەوە لە 20 پلە و سەرووی 20 پلەی سەدی، بەڵام لە کاتی ئێستادا هیچ شەپۆڵێک واتە شەپۆڵێکی گەرما ڕوو لە ناوچەکە ناکە، بەڵکو وەرزێکی بەهارە بەڕێ دەکەن کەوا پلەکانی گەرما لە نێوان 17 بۆ 21 پلە دەبێتن، بە تایبەت لە کاتی ڕۆژدا و ئاسمان ساماڵ دەبێتن، دەتوانین بڵێین کەشێکی بەهارەی سەقامگیر بەڕێوەیە بۆ ئەم چەند ڕۆژە. جار جار خۆڵبارینێک دەست پێ ئەکرێ ئەمە هەر بەردەوام ئەبێ یان ئەوەی کە دوێنێشە بوو کەمێک؟ بەڵێ بۆ ئیمڕۆش خۆڵێکی سووک هەیە لەسەر ناوچەکە بەڵام ئەمە وای نەکردووە مەودای بینین کەم ببێتەوە تەنها خۆڵێکی هەڵواسراوە لە ئاسمان ماوەتەوە بەهۆی ئەوەی کەوا هەم خێرایی با لە چەند ڕۆژانی ڕابردوو بینیمان زیادی کردبوو جگە لەوەش باران بارینیش ئەمساڵ بیرمان نەچێتن کەوا پچڕ پچڕێک لە شێوازی دابارینی ئەمساڵدا هەیە و هەروەها ڕێژەکەشی کەمە کە ئەمە وای کردووە لە 2 ساڵی ڕابردوو دیاردەی خۆڵبارین زۆر لاواز ببوو لەسەر ناوچەکە بەڵام ئەمساڵ هەستی پێدەکرێتن بە تایبەت لەو دوو شەپۆڵی خۆڵبارینەی کە ناوەڕاست و خوارووی عێراقی گرتەوە لە چەند ڕۆژی ڕابردوو هەرێمی کوردستانیش بە خۆڵبارینێکی سووک کە کاریگەر بوو پێیەوە. کاک فازڵ ئەگەر سەیرێکی دەشت و دەر بکەی هەستی پێکەی کە کەم باران باریوە، ڕێژەی باران بارین چۆنە بەراورد بە ساڵی ڕابردوو و ئەو ڕێژە ستاندارەی کە ئێوە دیاریتان کردووە گەشتووە پێی ماویەتی؟ ئێمە لە بارانبارینی ئەمساڵ ئەگەر بینەوە یادمان هەم لە سەرەتای وەرزی بارانبارین بارانبارین دواکەوتبوو لەسەر ناوچەکە، جگە لەوەش بینیمان لە کۆتایی مانگی 12 بۆ نزیکەی 25 ڕۆژ بارانبارین لەسەر ناوچەکە دابڕانێکی بەخۆی بینی تاوەکو لە 15/1 شەپۆڵەکانی بارانبارین ڕوویان لە ناوچەکە کرد. ئەمە وای کرد کەوا ڕێژەی بارانبارینی ئەمساڵ کەمتر بێت. گەر بە شێوەیەکی گشتی بەراوردی بکەین دەبینین. لە نزیکەی 50% بۆ 60% بارانبارینی ساڵانە لە وەرزەی ساڵ باریوە تا ئێستا. واتە ڕێژەکە توانین بڵێین بە شێوەیەکی گشتی کەمە، بەراوردی بکەین و ئەو داتایانەی لەبەر دەستیشدان لە سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان، تەنان لە هەندێک شوێن نیوەی پارساڵ باران باریوە تاکو ئێستا کە ئەمەش ڕێژەکە کەمە، بەڵام ئەوەی جیاوازە دەبینین لە 15 یەکەوە ئەو ڕۆژانەی کەوا بارانبارین تێیدا ڕوودەداتن لە نێوان هەفتەیەک بۆ 10 ڕۆژ دووبارە شەپۆڵێکی بارانبارین ڕوو لە ناوچەکە کردووە، ئەمەش بۆتە هۆی ئەوەی کەوا تا ئێستا لە دەرەوە هەست بەوە بکەین کەوا کەشێکی بەهارە هەیە، نەبۆتە ئەوەی کەوا دیاردەی وشکەساڵی تاکو ئێستا زەق بێتەوە لەسەر ناوچەکە. ئەوەی دەوترێ مەبەستم بۆ پرسیاری لەسەر بکەم وشکەساڵی زۆر هەر لای هەندێک کەس باسەکرێ دەڵێ لە هەندێک ناوچە وا هەستی پێ ئەکرێ ئەمە دەتوانین ناوی لێ بنێین وشکەساڵی کە نەبارێوە یاخود ماوە کات لەبەردەستا ماوە بۆ باران بارین؟ خۆی وەرزی باران بارین ماوە لە ناوچەکانی هەرێم تاوەکو کۆتایی مانگی پێنجیش لە ناوچەکانی هەرێمی کوردستان باران بارین دەبێت و زۆر جاریش ساڵانە وا ڕوویداوە کەوا بارانەکە بکەوێتە وەرزی بەهار زیاتر لە وەرزی بەهار باران ببارێتن تاکو ئێستا بۆ وشکەساڵی ئێمە دەڵێن ڕێژەی بارانبارینی ئەمساڵ ببورە کەمترە لە پار ساڵ بە نزیکەی 50% بۆ 60% لە بەشێک لە ناوچەکان بەڵام سەرڕای ئەوەش بەهۆی ئەوەی کەوا وەرزی بارانبارین ماوە ناتوانین بڵێن تاکو ئێستا وشکە ساڵی ڕووی داوە لە ناوچەکە. زۆر سپاس. بەڵێ چی ئەوەی کە گوێتان لێ بوو لەسەر ڕەوشی کەشوهەوا لە ڕۆژانی نەورۆز و بەڵێ ڕەوشی هێرش. کەشوهەوا بە گشتی لەم چەند ڕۆژی داهاتوودا. سپاس بۆ خستنەڕووی تەواوی زانیارییەکان.